اوكي اها دمتاري قوري دستي سينجي لاقي هر هم خوش استان وصل لايك خاي گورو تاني بود بخير بنو بو پين چالنج كي كمايت مان اي كاركتري سانتا اي يكم سكيني باتل باس مان پين چالنج مان ما پين چالنج مان كرد بو لينك كيلي ديسكريبشن دا دادن يا خود لشان الله دي بگارن پين سيرتا كا كرد مان اوكي ل پين چالنج مان هي استا سي ديارا ليكم دس بيدكن هیوا دارم دومی لایک سابسکرایب لیبر نکن ویدیو کش من شکل کن بهاران تا کارن سود من بن لچنال کمان اوکی لیم سولا دست پیدا کن خوش استانم اوکی لنزی کارکتر کان است الماس کانی لی باشه لین سر چالنج کان اها او همو شوینی دیانی دری دبیده شوینی کن بسی نسر شوینه کانو رک زاره نستاد نه او یکم دانیا اوکی ایم رک الی رانه بو انگو دستن یک یک آهانی شاند کان رک لسر لخوار خواری که نشان دکن ها و چی براتن اه باتین بعد و هاتینا شینی دوم من همون را گیرم نشان کرد بونه بو تمام شلی شما بتونی او تانه ها ریک هاتو مشت زمان ریک تنشتی نشان کردی ها اوکی او الماس دوم من او زرده تینی الماس سی من ها ریک ایرانی ها بزانی بین سری اه باوری اوکی زماعت او گشت نیرانش او تا آن رگ ایرم نشان کردی علی رانیه کارکتر اکل چند رو بیتن الماس کش لکن کارکتر اکیا او جا الماس سیم الماس سارم سینه چند در او نازانم رو هشتان نسری تیدن اخواردم الماس سارم در سینه ایرانه اوکی بابتین زماعت کارکتر اکل چند در دی بیتن اکنه او ایرم نشان کردی او تا الماس اکا نازم کارکتر که لو لینه بو او جل ماسی تارم اوکی بابتین زونی بخوای دمریم بابتین اوزار الماسی پینزم رک ایرانه خوش استانم الماسی پینزم من دبیلو نوی بو او تانم الماس فين زم مامو زم عدو عالسيني الماسي او تانا اوكي الماسي ششم مان خوش استانم بريارا كم غور راستي هاتو متى شاري سبايدر ماني اوكي باقو مان ليدم بجوي بمان بجن ريك اليراني شاري سبايدر مان نشان دكن ناون دي سبايدرين گردك سبايدرين بينايا گوركا بابتنا استيري عفتم مان خوش استانم او گشتین از تیر هفته میشمن و کدا بینین لنزی کارکتر کانه او جا تیر هفته من اوکی بابتین از تیر هشته من رگ نشانی که این بشکم نتنیش تیب دین بابتین خوش استانم از تیر هشته من و کدا بینین او تانه دارو بار کارکتری لینه نازانم بس بزار نشانی کن دی بینو اوکی بابسین از تیره نوی من اوکی دی بینین علی رانه خوش استار موش از تیره نوی من چو سیر گلیش کردی آنه فرقه چی دم بردی اوکی زمعت بابسین اما من اوکی دیمین از تیره من رگل بیابانیم بابسین خوش استانم از تیره ده من و کده بینین آخر از تیره منه لچالنجی ششم من باشا لچالنجی یکم من و ویدیوی آج از تیره که لبی تانه سی چه از توشتکان کنو تاکو اکس بی باش تام داته بالی بکن و کده بینین والا نازم چه هم باش زماد او تانه او تا پی او پی منور گرد زماد اصلا که پی استا دو باشید که من مهو تا سه باش دکاتن زور باشا اوکی زماعت و کده بینین او تا دو باش من مهو تنها استا چالنجی هفته میشوان دکین دکات دومی او ویدیوی لمود سولو ایش دست پیدا کن خوش استانم او تا کده بینین او زا چالنجی کم من تا تا این ببلم ایش بیکن زماعت اوکی نو دانه ببلم بمانطوری و سیاری بلوری به همی عصاب دویتن للیواری آوکان همو اوکی نو دانیا باتینا شن دوم من خوش استانم اوترش دومیان
لەناو ئاوەیە بە بەلەمی دەتانی بیکەی بە سەیار ئەو خوێنەکە دەیکچێ ئۆکەی سێم دانم ئامسینە چێندەیار باسینە ئێرانە خۆشێستانم و ئەڵماسی سێمە خۆلیمان ناگەرن هەلیمان دەدەن بە ناوی خوایە هەبەستم شانکە هەبستمە پشت ئێرە ئێرە ئۆکەی بابسینە شوێنی چارەممان ڕێک ئەلێرانی زەمان شێستانم ئەوەش چارەم دانە وەکو دەبینینەوە ڕێک لەناو ئاوەکانە بە سەیارەی بەلۆری بگەورن خۆتان لێدەدەن ئۆکەی بەنزینیشمان نەما بابسینە شوێنی پێنجەممان شێستانم ئەوە شوێنی پێنجەممان وەکو دەبینن ئای تخوا بەم نیشکە زۆر باشە باچینە شوێنی شەشەممان ڕێک ئێرە خۆشەویستانم شوێنی شەشەممان ڕێک ئێوەتانەش هەرکوو نیشان دەکەم ڕێک لە تەنیشتی دەم ئۆکەی شوێنی هەفتەمیشمان ئەوە ولایەتەکەتە دەری زۆنی هەفت هەشت و نۆ ڕێک بالە بە ئەولایەت چنجەمان خۆشەویستانم ئەوەش هەفتەمین دانەیە وەک دەبینن ئۆکەی ئەوە چی لێ هات هەشتەمین دانەشمان ئەلێرێن یەقلمان جەماعەت و هەشتەمین دانە بەنزینیشمان تێدانمە ئەوکە چ لێ بۆ گەمەشی دابێ هەردەگرین ئۆکەی یەک دانەمان مایە ئەویش دەچینە خۆشەویستانم ئاخی بشوێن ئاح دەخۆت لێ دەبم نیشکار باش و خۆی لێدا بەعیزعیز خۆی لێدا وەکو دەبینن شش چالنج ئەوە گەشتینە هەفت چالنجی باشە ئێستا یەک ئەوەشیان تاواکەین کە هەفت شوێنی لە دەستنشانکردن یەکسەر سینگەکەمان لە دەبتەوە بابچینە چالنجی سێممان نێتە ئێرانە ئەوەتەش ئەست ئەلماسەکە زۆر زۆر باشە هەفت شوێنی ئەلماسوانی ئۆکەی هاتوومەتە ئێرانە من وەکو دەبینن لەسەر ئەلماسەکە نیشانە دادەگری و بە جوانی شوێنەکەی دەبینیەوە باشە ئێستا کە دەچینە شوێنی ئەلماسی دووەم خۆشەویستانم ئەوە شوێنی دووەمان دەی بڕۆ سەری ئای بی ئەخلاق ئەوەش باوسینە شوێنی سێمان ئالو سەرۆترە ماستێرەی سێمان ئەوەتانە دامسە چلو بکەین ئۆکەی جەماعەت باوسینە هەستێرەی چارەممان لەسەرەوە خۆشەویستانم شوێنی چارەممان ئەوەتانە ئۆکەی وەکو دەبینین ئەلێرە بووین ئەجارەش دەچین بۆ ئێرانەمانی نزیکە پێنجەمین خۆشەویستانم ئەوە شوێنی پێنجە هاتە مشاکەن لە ماپی نیشانە کورگە ڕێک لە تەنیشتم دەیە شوێنی پێنجەممانە باچنی ژۆری ژۆری تا یەکگرنی داینە ئۆکەی شوێنی شەشەمیشمان باچین بۆ ئێرانە شەممان ئەوەتانە هەمچین ژۆرە زێشکشتانە نیشانکەم ئۆکەی ئەوجارە بچینە چێندەر بچینە ئێرانە باشە ناو زۆنیە خۆشەویستانم ئاخ شوێنمان لە چالنجی هەفتەم وەکو دەبینین ئەوە خلاصمان کرد و بالی بەچی بکەین زانین چمان وەرگرتی نێوجارە لە جەماعەت ئەوەش سینجیمان وەرگێتە دڕاکەی سینجی هیچمان نەمایە هیچمان نەمایە ئەوەتانە دوو چالنجەوە کەمان مایە ئەوە شەشە ئەوەش دێە دوومان کردی دەکاشتە ئۆکەی با دەست بۆکانی دیکەشکەین چالنجی هەشتەممان لە سۆڵی چالنجی هەشتەممان هاتوینێتە ئێرانە ئۆکەی ئەوە تازە نەمزانی بەس هەڵماسەکان لە عسمانێکەنە دەی بڕ ئەوەتانە ها بڕێک بیڵی خڕکەینەوە بچینە ئاسمانێکە ئەوەتانە یەکەم قلمان بابچینە دووەم دانەمان لە شاری سپایدەرمانی خۆشەویستانمەوە لە شاری سپایدەرمانین ئەوەتانە ئەوە جیمەکە بخۆم خۆی لێ نەداوەڵە ئەوەتە ئۆکەی قورس نییە ئۆکەی لە شاری سپایدەرمانی بوو ئەوەشیان باچینە ئێرانمان وەکو دەبینین ئەوەتە هەڵماسەکەمان
هاوش سيم دانا يريد وفره. اوكي ها وجيلا عقاش لينيا زماعة دابسين الشيء نتعرمان الريك ايرانا زماعة توتا ايدي ها برق ببيجياني اكسر واخوتان ده لا عسماني كا بعد سنة شيني بين زمان ركنا بفريا سمعت اعطيني تأثيري بين زمان اوكي او هالعسماني كا كم اقدار اشتي خر كينو ايه ليه قرب اوي خلاص كم اي شو دكاتن ها لو نش ناقر اوكي يقل ما معي زمعات بس هنا ايرانا بعد اسفي سارم كوتا شين مان او تانا كم اقبيل دي بنين زور تاكا اي او تانش جماعات ولا ديان نو يق اوش ماما اوش دكن ان شاء الله تشالنجي ديمين ما دست بي دكن كوتا تشالنج ما بعد اسو ديمين تشالنج ما دريتن دا الماسي بينو لدش ويني جاواز امن دو قلم كردية للايفي يكم زارنم دا زاني سيا خوم ليد دا اوكي او زارش بابتين شوين نزيكا كان اوكي جماعات اوش شوين تارم او دوم قلة لقرتانا كم بس بهم يمين او تارم قل لكاتن او زارباتين ايرا دبتا بنزم زم عاد اوش بنزم داني هالا چين درت خوا ولي كان قل دخلك انو زور تاكا او زارباتين چين در دتين ايرانا ذا جونسي كن جونسي دي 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 اوكي زماعات اواش شش من دانا مانا هفته من دانش مان باتين ايران خوش استان اواش شيني هفته مان دلو ها او زاده سينا شاري سبايدر ماني خوش استانم ولاي رام غوري شاري سبايدر ماني زور دور نبو اوكي ده چند داره ای سپایدر مانی او تان زمان هلا او هشت نو ده او زار دستین سلیپنگ ساوند شو من هاتونه تا سلیپنگ ساوند و کپیم گوتن سلیپنگ ساوند اوکی علی ارم او زار دستین شیفتی و کتا شوین مانا شو استانو هاتونه تا شیفتی و کده بینین اوکی او تاثیری آخر من و چستا گولوش دبینین حالو خوش رو بی کنو نکس می میام دات اکس پی زماعت ها زماعت همو چالنجه کن ما خلاص کرو که دبینین اش گل ما دی بو نگه چالنجه کنی او کتی مخون نیو همو چالنجه دانه فورنایل بد زدی ای بود خمره الله زماعت همو ما خلاص کرد و که دبینین چالنجی قوری، چالنجی شانی، دموتاوی دو ستایل، سینجی، آسنکانی لاغی اها، و که دبینین هر هم من خلاص کرد، او نازم ستایلی دومی لانه چالنجی تکیلی ببیتون دارو شانه اوکی، اها، دموتاوی، قوری، دستی، سینجی، لاغی هر هم من کرده و یوادارم لگر با آسانی تاوتان کرده بودی جماعت هر او روکش چالنج یا کروش دادنیم اوکی اکس پی زور زیادتر یک چالنج نیه او باشا که دیکی زیادتر دادتی یو دارم بلتا میبیتن تکه دوگمه لایک سبسکرایب بیده بین نکن ویدیو که شما شیر کنه بهاران تن تاکو آنیش سود من بین لچنال کما تو که تاکه چنال این که چالنج کنی فورنایت دکن با کردی یو دارم رپشت من بین زوز فاس بجیری کن تان دکن انشاءالله لچالنجی دهاتو بخواهی گرتان سفرمه لتا بینیم